الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، سەرەتا داوامە لە زاتی پاکی پەروەردگار لەم باشترین ڕۆژانەی دنیادا بێ ئەجری نەکردبین و ئەمڕۆ یەکێک بێ لەو ڕۆژانە و ئەم دەرسە یەکێک بێ لەو دەرسانەی کە گەورەترین خەیر و ئەجر و پاداشتمان وەرگرتبێ لەسەری. دیارە عەشری ذیلحیجە ئەم 10 ڕۆژە کە ئەمڕۆ دوویەتی باشترین ڕۆژە هەڵبژێراوەکانی خوان جل جلاله لە دنیادا کە زانایان ئەفەرموون یەک کات هەیە لە تەواوی حیاتی ئینسانە کە بتوانێت هەموو جۆرە عیبادەتەکانی تیا کۆکاتەوە، ئەمیش ئەم 10 ڕۆژەیە. چونکە لەم 10 ڕۆژە حەج ئەوە ئەکرێت، یانی لەسەر زەویە حەج بەڕێوە ئەچێ، پرۆسەی خێر و خێرات و زەکات بەڕێوە ئەچێ، ڕۆژوو گرتن بەڕێوە ئەچێ، قورئان خوێندن، ذکرکردن، هەموو ئەمانە پێکەوە بەڕێوە ئەچن. بەڕێوەچوونی ئەم هەموو ذکر و یادە لە هیچ مەوسیمێکی ترا ئینسان دەستی ناکەوێ لەم مەوسیمە گەورە نەبێ کاتێکەوە ئێمەی تێکەوتوین و سوپاسی ڕب العالمین ئەکەین. سەبارەت بە ڕۆژووی ئەم 9 ڕۆژە، دیارە زەمەنێک بەبێ تحقیقکردن لە سەحوەی ئیسلامی لە نەوەتەکان زۆر باسی ئەوە ئەکرا کە ڕۆژووگرتنی نۆمینە حاجیان لە بدعەکان بێت. سوپاس بۆ خوا کە بابەتێکم لەسەر نووسی دوای لێکۆڵنەوەیەکی زۆر، ئێستا الحەمدللە تقریبا ئەو تەموو مژە ڕەویوەتەوە. تەنها فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لەو بارەوە لە خزمەتتان باسەکەم کە دایکمان حەفسە بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ: كان رسول الله صلى الله عليه وآله وسلم يصوم تسع ذي الحجة. فەرمایشتەکە ئیمامی ئەبو داود ڕیوایەتی کردووە و شێخی ئەلبانی بە صحیحی داناوە. فەرمایشتێکی ترمان هەیە کە دایکمان عایشە فەرمی: قەت نەمبینی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لەو 10 ڕۆژە بە ڕۆژوو بێ. چۆن اتفاق لە بینی ئەم دوو ڕیوایەتە ئەکرێ؟ یەکێکیان ئەفەرمێ بینیم 9 ڕۆژەکە بە ڕۆژوو بوو، یەکیشیان ئەفەرمێ نەمبینی 10 ڕۆژ بە ڕۆژوو بێ. زانایان ئەفەرموون پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕۆژی دەهەمی قەت نەگرتووە، واتە 10 ڕۆژەکەی بەسەر یەکەوە نەگرتووە، نۆیانی گرتووە و سەرەی خێزانەکانیشی هەتاوەکو ئەگەیشتەوە ئەو ساڵەی کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم تیا بە ڕۆژوو بوو، سەرە نەگەیشتەوە لای عائشە لە تسعی ذی الحجە هەموو ڕۆژەکان تەواو بوون و پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم هەموو ڕۆژەکان تیا بە ڕۆژوو بوو. بۆیە باشترین ڕۆژەکان بۆ ڕۆژوو گرتن بریتیە لەم 9 ڕۆژە کە ئەجر و پاداشتێکی زۆر گەورە دەستگیری ئینسان ئەبێت، تایبەت ڕۆژی عەرەفە. خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی الداء والدواء زانای پایەبەرز ئیمام ابن القیم ژیان بەسەر ئەبین. ئێمە لە زەمەنێکاین ئەبێ هەموو ڕۆژ و هەموو چرکە و سەعاتێک هاوارکەین خوای گیان لە گوناهەکانمان ببورە، گوناهی گەورەمان بچووکمان عەفومان کە بمان بەخشە. دیارە کە گوناهەکان زۆر و جۆرا و جۆر و ئەنواع دەوری خەڵکی مسلمانیان داوە. ئەگەر هیچ گوناهمان نەبێ، کات بە فیڕۆدان نەبێ، ئێمە لە خەسارەتێکی زۆر گەوراین کە بەڕاستی ئەمڕۆ کاتێکی زۆر زۆرمان بە فیڕۆ ئەچێ. کافران و بێدینان ئیشیان لەسەر خەڵکی مسلمان کردووە، لاوە مسلمانەکانیان وەها لێ کردووە کاتەکانیان بە فیڕۆ بدەن. دیقەت بدە، هەر هەمومان مەشغوڵی شاشەیەکین، هەمومان نازانین چی ئەکەین، سەرقاڵێکی زۆرمان بۆ خۆمان دروست کردووە بەبێ ئەوەی ئینجازێکمان هەبێ و کارێکی گەورەمان بۆ دینەکەی خوا جل جلاله جێبەجێ کردبێ. زەرەکانی گوناح بەسەر خۆمانە ئەشکێتەوە لە دنیا و لە بەرزەخ و لە ئاخیرەتە کە ئیمامی ابن القیم باسی ئەکا، کۆمەڵە زەرەی زۆری باس کردووە کە تووشمان ئەبێ. بەهۆی چیەوە؟ بەهۆی ئەو گوناهانەوەی کە لە دەستمان دەرەچێ و ئەیکەین. ئەمڕۆ ئەچینە سەر یەکێک تر لەو زەرە گەورانەی کە ئەیکەین، ئەویش بریتیە لەوەی المعاصی تزیل النعم، مەعسیەتەکان، گوناهەکان، سەرپێچەکانی خوا جل جلاله. نیعمەتەکان بەسەرتەوە ئەکوژێنێتەوە لا ئەبا. کەسێک نییە لە ئێمە نیعمەت بەسەریەوە نەبێ، کەسێک نییە لە ئێمە لەژێر ڕەحمی خوا و نیعمەتی خوایە نەبێ. واللهی ئەگەر نیعمەتەکانی خوا بەسەر خۆمانەوە بژمێرین خۆمان تەواو ئەبین نیعمەتەکانی خوا تەواو نابێ. ئەگەر ئێمە ئینسان بەس بەس دیقەت بدا لە نیعمەتی خەو چ نیعمەتێکی گەورەیە. ئێوە ئەزانن چەند کەس هەیە ئێستا لە جیهانا یەکێک لە دەردە زۆر کوشندەکان بریتیە لە سەهر کە ئینسان خەوی لێ ناکەوێت. ئەزانی ئەم لاشەی ئینسان ئەگەر خەوی لێ نەکەوێت چەند ناڕەحەتە بێ، چەند بێتاقەتە بێ، چەند ئازار ئەکێشێ، ئیسراحەت ناکا، هەمیشە شەکەتە. دەی بیرکەرەوە ئێمە لە چەند لەحەزاتێکا جاری وای ئیسراحەتەکەی خەوێک ئارامیەک ڕوو تێ ئەکا ژیانێکی تر بۆ تۆ دەست پێ ئەکات. بۆیە عەزیزەکانم نیعمەتەکانی خوا زۆر زۆرن. هەر لە باسی خەوە یەکێک لە نیعمەتەکانی خوا خەوی خۆشبینین. واللهی کاتێک کە خەوێکی خۆشە بینی دەروونت ئارام ئەبێ ئیسراحەتەکەی. بە پێچەوانەشەوە خەوێکی ناخۆشە بینی دنیا لێتەوە یەک نازانی چی بکەی. بۆیە ئێمە لە ناو نیعامی زۆر زۆر گەورە گەورەن لەو کاتەی کە بە ئاگاین لەو کاتەی بێ ئاگاین ئێمە هەر لەژێر نیعمەتی خوایان جل جلاله. بۆیە وا تەسەور نەکەین ئەم نیعمەتانە دەوامیان هەیە و هەتا هەتایە بۆ ئێمە ئەمێنن. بەخوا ئەگەر گوناهمان کرد و سەرەڕۆییمان کرد و ملەجیڕەمان لەگەڵ خوایا کرد و بەردەوام بوون لەسەر گوناه، وەڵاهی تاک تاک نیعمەتەکان لە دەست ئەدەین. سەیری پێغەمبەر گیان بکەن صلی الله علیه و آله وسلم لە تەمەنی 63 ساڵی چەند داوە موویەکی کەم نەبێ سپی نەکەوتە سەر و ڕیشی. هەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم هیچ نەخۆشی کوشندەی توش نەبوو، لەگەڵ ئەوەشا ئازاری ئەو دوو بەرابەری ئازاری میللەتەکەی بوو. بۆیە زانایان ئەفەرموون ئەگەر هەر کەسێ بە سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئیش کە کەئەنەما بە کەتەلۆکی حیاتی ئینسانیەت ئیشی کردووە. دایکمان عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە فەرمایشتێکە ئەفەرمێ ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە دوای شەستەوە زۆر تون بوو، لاشەی زۆر بەهێز بوو، إلى أن حطمه الناس، ئەوەنە خەڵک هاتن ئەوەنە ڕایان گرت، تەبیعەتی پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم تەوقەیەکە لەگەڵ کەسێکا دەستی لا نەئەبرد تا ئەو دەست لا بە کەسێک لەگەڵیا ئەوەستا ئەوەستا حتا کەسەکە بڕۆشتایە. یعنی بیرکەنەوە کە ئایەتی قورئان یەتە خوارەوە بۆی خەڵک مراعاتی پێغەمبەری خوا بکا صلی الله علیه و آله وسلم، دەنگ بەرز نەکاتەوە لە خزمەتیا. هەمووی ئەوەیە کە ئەوەندەی تەسحیە بە خۆی ئەدا ئەوەندە لەگە خەڵکە ئەماوە. لە فەرمایشتێکە ئەفەرمێ واللهی جاری وە هەبوو جاریەیەکی زۆر فەقیر حاڵ لە نەو مەدینەی پێغەمبەری خوایە صلی الله علیه و آله وسلم. طبعا جاریە زۆر بێکەس بوون، ئافرەتێکی بێکەس هیچ کەسێکی نەبووە، کڕین و فرۆشتنی پێوە کراوە. ئەڵێ حاجەیەکی هەبوو ئەهات لە پێناو ئەم حاجەی خۆیە بۆ کوێ بیوستایە پێغەمبەری خوای صلی الله علیه و آله وسلم ئەبرد. ئەوەندە خۆی ماندوو ئەکرد ئەفەرمێ إلى أن حطمه الناس، تاوەکو خەڵکی وایان لێکرد لاشەی ئەوە بێ، چونکە بە کەتەلۆکی دین ئەچوو بەڕێوە. ئێمە کاتێک کە ئەبینین ئەنواع نیقمەت و بەڵا ڕوو ئەکاتە جەستەمان، لاشەمان، ژیانمان، ماڵمان، مناڵمان، کورە هۆکارەکەی گوناهە. المعاصی تزیل النعم، مەعسیەتەکان نیعمەتەکان بەسەرمانەوە لا ئەبەن. ئەفەرمێکێ لە عقوباتەکانی گوناه ئەوەیە کە نیعمەت لەسەر لا ئەبا و نقمەت ئەهێنێ. ئیمامی عەلی فەرموویەتی ما نزل بلاء إلا بذنب وما رفع إلا بتوبة، هیچ بەڵایەک نیە لە ئاسمان هاتوێتە خوارەوە ئیلا بەهۆی گوناهەوە هاتووە، بەرزیش نەبۆتەوە ئیلا بەهۆی تەوبەوە نەبێ. بۆیە ئینسان کاتێک کە تووشی نەخۆشی ئەبێ، تووشی ئازار ئەبێ، مصیبەتێ ڕوو تێ ئەکا، ئەستەغفر اللەی زۆر کە، بپاڕێرەوە خوایە عەفوم کە، گوناهێ ئەیزانم نایزانم بمبەخشە. ئەفەرمێ ئەیوب عەلەیه السلام گوناهێکی کرد کە نەیزانی. ئەفەرمێ کەسێک کە هاتە بەردەم ماڵەکەی جوان جوابی نەدایەوە، داوای شتێکی لێکرد و جوان جوابی نەدایەوە. ئەمە لە شأنی پێغەمبەران زۆر گەورەیە، نابێت جوان جواب نەداتەوە. ممکنە عەبدێ جوان جواب نەداتەوە خوا عقوبەشی نەدا، بەڵام بۆ پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام زۆر گەورەیە. ئەمە لە ڕیوایەتێکە ئەوها ئەفەرمێ، ئەفەرمێ ئەو هەموو بەڵایی کە بەسەریا هات بەهۆی ئەوە و ئەو هەڵەوە کە کردی، ئەو هەموو مصیبەت و بەڵا و ئەو هەموو ناڕەحەتی بینی، کوڕی مرد، ئەولادی مرد، ئاژەڵەکانی نەما، ماڵی نەما، لاشەی ساغ و صحەتی نەما. بۆیە المعاصی تزیل النعم، مەعسیەتەکان، گوناهەکان بەڕاستی نیعمەتەکان لەسەر ئینسان لا ئەبەن. وما أصابكم من مصیبة فبما كسبت أیدیکم، هەرچی مصیبەتێ ڕووتان تێئەکا کار و کردەوەی خۆتان و ئیشی دەستی خۆتانە. ویعفو عن کثیر، لە زۆرێکی خوا ئەبوورێ، خۆ ئەگەر لەسەر ورد و درشت هەر گوناهێکە بکردایە عقوبەی بدایە نەئەماین، لە زۆر شتمان ئەبوورێ هەندێکێتی کاتێکەوە عقوبەمان ئەدا. ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم. نەک تاک تاک، خزم خزمیش ئاوایە، عەشیرەت عەشیرەتیش ئاوایە، مەنتیقە مەنتیقەش ئاوایە، گەلێکیش بە کامیلی ئاوهایە. ئەفەرمێ یەک نیعمەت نییە بیبارێنم بەسەر قەوم و گەلێکە ئیلا لەسەریان لا نابەم ئیلا مەگەر خۆیان بگۆڕێن، کە گۆڕان ئینجا لەسەریان لا ئەبەم. بڕوا بکەن ئێستا ئێمە ئەو ناڕەحەتی و گرانی و نەبوونی معاش و دڵەڕاوکێی خەڵک و نەبوونی سوڵتانی عادل و هەمووی هۆکارەکەی گەڕێتەوە بۆ خۆمان، گوناهی خۆمان، عسیانی خۆمان، شەرمەزاری خۆمان کە ئەبەو شێوازەمان لێ ئەکەن. ئەفەرمێ خوا جل جلاله خەبەری پێداوین هیچ فەردێک نییە، هیچ گەلێک نییە، هیچ قەومێک نییە، میللەتێک نییە بەڵا بەسەریا بێ ئیلا بەهۆی گوناهەوەیە. دە بەخوا ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کە ئێستا لە ناڕەحەتین، ئێستا تۆ بیرکەنەوە ئەه چاو بنوقێنن هەموو دنیا ببین، بڕۆ سەیری سین و ئیغۆر کە عەشیەتی ئۆغیر چیان لێ ئەکرێ ئیغۆر، بڕۆ سەیری بۆرما بکە، بڕۆ سەیری سووریا بکە، بڕۆ سەیری عێراق کە، بڕۆ سەیری ئێران کە، هەموو موسڵمانان لە جیهانا، یەمەن سەیر کە بزانە چیان لێیە، بڕۆ سەیری میسر کە بزانە موسڵمانان لە چ حاڵێکان. ئێوە تەسەورەکەن ئەمە لە خۆ بەسەرمان نابێ؟ وەڵڵاهی هەموو بەهۆی گوناهمانەوەیە. یعنی ئەصحابی رسول الله صلی الله علیه و آله وسلم لە یەکێ لە غەزوەکانە نەسرەتیان نەهێنا لەبەرەوەی سیواکیان بەکارنەهێنا، یەکێ لە سوننەتەکانیان فەرامۆش کردبوو کە زیندویان کردەوە سەرکەوتنەوە. بۆی ئێمە وا تەسەور نەکەین، وا تەسەور نەکەی تۆ گوناهێک ئەکەی ئیشەکە ئیشی خۆتە. بەخوا یەک موسڵمان نییە خۆی خاوەنی خۆی بێ، هەموومان ئیسلام خاوەنمانە. وەڵاهی کاتێک کە گوناهێک ئەکەیت، گوناهێک لە ئاستی خۆتا کرد، گوناهێکت لە ئاستی ئوممەتا کرد، ئوممەتێ لە سەرکەوتن دواخست، ئوممەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تووشی ناڕەحەتی کرد بەهۆی گوناهی خۆتەوە. بۆیە ئەبێ زۆر ئاگامان لێبێ لە مەسەلەی گوناهە، نیعمەتەکان بەسەرمانەوە هۆکارەکەی گوناهە کاتێک کەوا نامێنن. ئەفەرمێ له معقبات من بین یدیه ومن خلفه یحفظونه من امر الله. خوا ڕیزە مەلائیکەیەکی لە پێش و پاشی ئینسانەوە داناوە بۆ پارێزگاری لە ئینسان، بە ئەمری خوا لە هەموو شتێک ئینسان پارێزراو ئەبێ. ئەفەرمێ دوای ئەوە إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. خوا جل جلاله هیچ ناز و نعمەتێک نییە لە قەومێک گۆڕانکاری بەسەرا بێنێ ئیلا نەفسیان ئەگۆڕێ، تەبیعەتیان ئەگۆڕێ، دڵیان ئەگۆڕێ، خواش نعمەتەکان لێ ئەسەنێتەوە. بە عەینی شێواز لە چاکەشا ئەوهایە، ئەگەر بمانەوێ بەرەو باشە هەنگاو بنێین وەڵاهی ئەبێ خۆمان باشکەین، ئەبێ نەفسمان ڕابکەین لەسەر باش، دامەزرێین لەسەر چاکەکاری، ئینجا ئەو کاتە خوای گەورە دەروی خێرمان لێ ئەکاتەوە بەرەو چاکە. ئەفەرمێ لە حەدیثێکی قودسیە هاتووە لە ڕیوایەتی ئومەتەکانی پێشووەوە، فەرموویەتی وعزەتی وجەلالی، قەسەم بە گەورەی و جەلالی خۆم، قەسەم بە عزەت و جەلالی خۆم، خوا گیان ئەفەرمێ لا يكون عبد من عبيدي على ما أحب، هیچ عەبدێک نییە لە عەبدەکانم لەسەر ئەو شێوازە بێ کە پێم خۆشە، ثم ينتقل عنه إلى ما أكره، دوایی لەم شتەی کەوا پێم خۆشە نەقڵ ئەبێ ئەچێتە سەر شتێک کەوا من پێم ناخۆشە. ئەفەرمێ إلا انتقلت له مما يحب إلى مما يكره، ئیلا منیش ئەو شتێک کە پێی خۆشە نەقڵی ئەکەم بۆ شتێکەوە پێی ناخۆش. سێرکەن سبحان الله. بۆیە زانایان ئەفەرموون قەت نەکەی لە دوای چاکەکانێ گوناه یەکسەر بە دوایە بکەی، چونکە ئەوە کاتە ئینتقال لە چاکەوە یەکسەر بەرەو خراپ. بنمونە جاری وا هەیە بە ڕۆژوو بووی هەتا ئێوارە مانوو بووی، هیلاک بووی، توریت بووە، برسیت بووە، لەبەر خاتی خوا ڕۆژوەکە نەشکاندووە، ئێوارە سەیرەکەی غەیبەتێک هاتووە بەردەست ئەچی ئەیکەی، گوناهێک هاتووتە بەردەست ئەچی ئەیکەی. زۆر خەتەرە ئینسان لە چاکەوە ئینتقال کە یەکسەر بەرەو خراپە، إلا انتقل منه، ها یەکسەر ئینتقالێکی ئیلاهی دەست پێ ئەکات لەو شتێک کە پێت خۆشە بۆ شتێک کە پێت ناخۆشە. بۆیە ئینسان ئەگەر گوناهیشی کرد هەوڵ بدە لە مەوسیمێکە نیکە کە مەوسیمی عیبادەت بێ. بەخوا لە مەوسیمی هەندێ مەواسیمی عیبادەت هەیە زۆر گەورەیە. یعنی بە نمونە خۆ ئێستا لەوە سێ بڵێ گوناه هەر گوناهە. بەڵام دیقەت بدە هەنێ شوێن هەیە هەندێک کاتێ تایبەتمەندی خۆی هەیە. ئەه دە سەیرکەن لە پەنای کەعبە ومن يرد فيه بإلحاد بظلم نذقه من عذاب أليم. بەس ئیرادەی خراپە بکە لە پەنای کەعبە نەک بیکە بەس خراپە بە دڵیا بگوزەرێ خوا ئەفەرمێ ئیللە عەزابی بە شیدەتی ئەوە ئەکەین تووشەکەین. یعنی تۆ دیقەت بدە عولەما ئەفەرموون لە هەموو شوێنەکە ئینسان ئەگەر گوناهی کرد خۆی گوناهی کرد ئەفەرموون ئەم گوناهە کە ئەیکات ئەگەر هاتوو بە ئیرادەیە هات یعنی بە خەیاڵیا هات ئەم گوناهە لەسەری نانووسرێ. خوا ئەرحەم الراحمین تەنها خەیاڵی گوناهی کردووە. لە پەنای کەعبە خەیاڵی گوناهکە بە گوناه بۆیە نووسرێ. جا سەیرکەن خەیاڵی گوناهکە بە گوناه چونکە بۆ مەوسیمەکە مەوسیمی تاعەتە. ناکرێت تۆ بە ڕۆژوویت و کۆمەڵە گوناهکەی. ناکرێت تۆ کەسێکی خاوەنی شەو نوێژ و کۆمەڵە گوناهکەی. ناکرێت کەسێک خوای گەورە قورئانی پێ عەتا کردووی قورئان لە سنگتایە گوناه کەی. ناکرێ خوای گەورە تۆی کردووە بە گەورە بچی گوناه کەیت و سەرپێچی بکەی. بۆیە عەزیزانم ئینتیقال لە چاکەوە زۆر خەتەرە. ئەفەرموون زانایان ئەگەر لەسەر گوناه بووی چاکەی هاتە پێشەوە یەکسەر بیکە ئەوە ڕەحمەتی خوایە ئیحتیمالە خوا ئەو چاکەی بۆیە خێرابێتە پێشەوە بۆی لە گوناهەکەت ببورێ. بەس نەکەی لەسەر چاکە یەکسەر بگۆزیتەوە بۆ سەر خراپە. هەڵەیەکی زۆر گەورەیە. ئەلەو کاتە زۆرینەی نیعمەکانی ئینسان هەڵئەوەرێن و لە دەستی دەرئەچن. ئەفەرمە هەر یەکێک لە عەبدەکانیشم ئەگەر هاتوو ئەو شتێک کە پێم ناخۆشە ئەیکرد یەکسەر وازی لێهێنا چووە سەر چاکەیەک ئەفەرمێ یەکسەر ئەو شتێکەوە ناڕەحەتە بەلایەوە و تایەتی و ئازار و ئێشێکی هەیە یەکسەر بۆی ئەگۆڕم بە چاکەیەک و بە شتێک کە پێی خۆش. کەوابوو ئینسان کاتێکەوە لە نیعمەتێکا بێ ئەبێ مراعاتی نیعمەتێکەکە نەبادا نیعمەتەکە لە دەست دەرچێ. بەخوا جاری وایە ئینسان خوا یەک کۆمەڵ نیعەمی پێداوە لا يعد ولا يحصى نەئەژمێرێن ئەوەندە گەورە و زۆر کاتێک ئەزانێت تاک تاک نیعمەتەکان ئەوەرێن هیچیان نامێن. با لۆمەی کەس نەکا کە نیعمەتەکانی وەران. تەنها لۆمەی خۆی کە کە بەهۆی گوناهیەوە نیعمەتەکانی خۆی لەدەست داوە. گوناهەکان ترس لە دڵی ئینسانا دروست ئەکەن. ئینسانی موسڵمان ترسی نییە، بەهێزە، بەڵام گوناه وای لێ ئەکا کەسێکی زۆر ترسنۆک دەرچێ، کەسێکی زۆر لاواز دەرچێ. ئەفەرمێ سبحان اللە کەسی گوناهکار خوا جل جلاله خەوفێک لە دڵیا دروست ئەکە، خەوفێکی زۆر تایبەت. ئەفەرمێ دیقەت بدە ئەو کەسەی لە تاعەتایە لە قەڵای بەهێزی خوا گیانایە. ئەفەرمێ ئەو کەسەی کە ئەچێتە ناو قەڵای خواوە زۆر ئامینە، لە عقوبەی دنیا ناترسێ خوا عقوبەی با، لە عقوبەی ئاخرەتیش ناترسێ. بەخوا هەر کەسێ لە قەڵای خوا هاتە دەرەوە، لە تاعەت هاتە دەرەوە، ئەکەوێتە ناو کۆمەڵێ مەخاویف. لە دنیایا یەک کۆمەڵ مەخافەت و ناڕەحەتی ڕووی تێ ئەکا لە هەموو ڕووەکانەوە من کل جانب. ئەفەرمێ فمن اطاع الله انقلبت المخاوف في حقه امانا. ئەو کەسەی لە خوا بترسێ ئەو مصیبەتانەی کە ڕووی تێ ئەکەن، ئەو ناڕەحەتیانەی کە ڕووی تێ ئەکەن، ئەو ئازارانەی کە ڕووی تێ ئەکەن، سبحان اللە لە حەقی ئەمە ئەم ئازار و ناڕەحەتی و ئێش و ئازارە هەر هەمووی بە جۆرێک لە ئەمان ئەخوێنێتەوە لە دڵی ئەمە. یعنی خوا ئەمانێک تووشی مصیبەت ئەبێ موسڵمان، بەڵام ئەمانێک خوا ئەخاتە دڵی کە ئارامی پێ ئەبەخشێتەوە، دڵی ئارام ئەکاتەوە. ئەفەرمێ ئەو کەسەش کە عصیانی خوا بکا انقلبت مآمنه مخاوف. کوێ شوێنی مەئمەنی ئەوە؟ ئەوەی لێ ئەبێتە خەوف، ئەوەی لێ بێتە شوێنی ترس. وا نەزانی ماڵەکەت شوێنێکی ئەمینە بۆ تۆ. بەخوا جاری وا هەیە بەهۆی گوناهەوە ماڵەکەی خۆت لێ بێتە جەهەنەم، ناڕەحەتترین شوێن دەبێتە ماڵەکە. تەسەورەکەن چەند دۆست یەن ئەڵێن مامۆستا نازانین چی بکەین، وەڵاهی پڕ بە دڵ حەز ناکەین بچینەوە ناو ماڵەکانی خۆمان. باشترین شوێنی ئەمینی ئەو حەز ناکە بچێتەوە ناو ماڵەکەی، بەدەست مناڵیەوە، بەدەست هاوسەریەوە، بەدەست خێزانیەوە گیرۆ دەبووە. خێزانەکان عینەن بەدەست پیاوەکانەوە، بەدەست مناڵەکانەوە. سبحان الله شوێنی مەئمەنی ئینسان، باشترین مەئمەنی ئینسان ماڵە، کەچی سبحان الله تێکەچی برا لەگەڵ برایە، خوشک لەگەڵ خوشکە، برا و خوشک پێکەوە، باوک و دایک لەگەڵ ئەولادە، هەموو شیرازەکان تێکەچێ، شوێنی مەئمەن نامێنێ. تەسەورەکەی دایکێک جارێک هاتە لام مامۆستا هەتا بەیانی ئەم شەو نەخەوتوم، تخوا دوعای خێرم بۆ بکە. بۆ نەخەوتوی دایە؟ وەڵاهی کوڕێکم هەڕەشەی لە کوڕێکم کردووە کە بیکوژێ، هەتا بەیانی من نەخەوتوم، نەموێراوە بخەوم نەبادا کوڕەکەی ترم بکوژێ. باشترین شوێنی ئینسان کە ئەمینە. سبحان اللە عصیان وای لێ ئەکا بیکاتە شوێنی مخاوف، شوێنی ترس ئینسان. ئەفەرمێ سبحان اللە هیچ کەسێکی عاصی نییە ئیلا دڵی وەکو باڵی پەلەوەرەکان ئەوە بەردەوام ئەجوڵێ. ئەفەرمێ سبحان اللە کاتێک کە گوناهەکە بە حاڵ جیڕەی دەرگایەکی زۆر ئەترسێ ئەم ئەترسێ لە فەزح بوون ئەترسێ لە کەشف بوون تەقەیەک بێت ئەم چاوی ئەکاتەوە چاوێکێکە بە سەد چاو. ئەفەرمێ سبحان اللە هەندە جار گوێبیستی پێی قاچەکان ئەبێت ئەترسێ لە پێی قاچەکان وای لێت کە هەموو جوڵە و حەرەکە و سەکەنەیەک وا ئەزانی هاوار و قریشکەیەکە بەسەر ئەمە ئەوەندە ئەترسێ بەڵام هەر کەسێ لە خوای گەورە ترسا و پشتی کردە گوناهەکان ئەفەرمێ ئەم کەسە لە ئەمانی خوایە ئەبێ لە هیچ کەسێک ناترسێ ئیلا لە رب العالمین نەبێ و لە ئەمانی ئەوە ئەبێ. ئەمەش ئەفەرمێ لە سەرەتای دروستبوونی حەیاتی ئینسانیەتەوە خوا جل جلاله ئەبەو شێوازەی دروست کردووە. مرۆڤەکان لە گوناهەکان ئەترسن، خەمیانە بەهۆی گوناهەکانەوە مصیبەتی دنیا توش بن، ئەترسن مصیبەتی ئاخیرەت توش بن، تووشی قەلەقی ئەبن، تووشی دڵەڕاوکێ ئەبن. تووشی ترس ئەبن، تووشی غەم ئەبن، پەژارە ئەبن. واللهی ئینسان تووشی وەحشەتە بێ وەحشەت. بۆیە لە دوای ئەوە یەکسەر ابن القیم باسی وەحشەتە کرد. ئینسان بەهۆی گوناهەوە تووشی وەحشەتە بێ. خۆی هیچ شوێنێ لە خۆی ناگرێ، نازانێ چی بکە، ئۆقرەی لێ ئەبڕێ. ئەفەرمێ سبحان الله ناڕەحەتترین وەحشەت لە ئینسانە بریتیە لەوەی بەینی ئەم کەسە لەگەڵ خوایە تێکەچ ئەم کەسە ناتوانێ دڵی ئۆخرە ناگرێ ئەخر خوایەکی ئەوەندە بەڕەحم پەروەردگارێکی ئەم کاتێ ئەوی لە خۆی عادز کردووە وەحشەت لە بەینیا دروست بووە بەخوا دڵی بە هیچ شێوازێ ئارام نابێتەوە لەگەڵ خوایان نەبێ وەڵی هەندێک جار لەگەڵ خەڵکا تێکەچێ لە خۆیەوە هەندێک جار لەگەڵ نەفسی خۆیان نەفسی خۆی نەک لە خەڵکە حەل لەگەڵ نەفسی خۆی تووشی وەحشەتە بێ خۆی بۆ خۆی بێزارە بێ لە خۆی خۆی ناتوانێت لەگەڵ خۆیان دابنیشێ. ئەفەرمێ ئەو کەسانەی کەوا مستەوحیشن چۆن وەحشێک بۆ ئەو کەلیمە بەکار هاتوو وەحشێک خۆی ئەدا بە هەموو شوێنەکە گوێ ناداتێ ئەم کەسەش بەو شێوازەی لێ لە هیچ شوێنەکە ئیسراحەت ناکە سەفەرەکە ئەڕوا ئەگەڕێ دێت ئەم مەسەلەی وەحشەتە داستانێکم بیرەخاتەوە یەکێک لە قیاداتی ئیخوان لە زمانی جەمال عەبدولناسڕە ئەڵێ لە سجنە خستبوویان ناو سەهۆڵاوەوە نایان ئێهشت بخەوێ ئەگەر بخەوتای ئەکەوتە ناو ئاوکە و ئەخنکە ئەڵێ فەقیرە هەر کە خەوی ئەهات ئەکەوتە ناوەکە و خەبەری ئەبوو ئەڵێ چەند ڕۆژێ بەم شێوازە هێشتیانەوە ئەڵێ هەندێ جار زنجی خستە قەراخی حەوزەکەەوە بەس بۆی چاوی تۆزێ گەرم بێ پاڵیان پێوە نایە خستە ناو ئاوەکەەوە ئەڵێ کەسێک زۆر زۆر عقوبەی ئەدا ئەڵێ ئەویش ئاوا چاوی بەرز کردەوە زۆر مانوو بوو وتی وەڵاهی ئێستا بە ڕۆژووم ئەوە سێ ڕۆژە بە ڕۆژووم لەسەر یەک حچم نەخواردوو لەناو ئەم ئاوام قومێ ئاوم نەخواردووە خەریکە ئەخنکێم لە تونیا خوایە ئەگەر ئەم ڕۆژۆم لە بەرخاتی تۆ گرت و ئەم پیاوە تووشی وەحشەتێ بکە خۆی و خزم و کەسوکاری گیرۆدە بن بەدەستیەوە ئەڵێ سبحان الله ئەم کەلیماتانەی وت و مرد. ئەم کەسە دوایی لە حیاتی خۆیان لە مذکراتی خۆیان ئەنووسێت ئەڵێ بەڕاستی ئێستا لە دوای چەند ساڵێک تووشی ئازارێک هاتووم خۆزگا بە خۆزگایی بەس خۆم ناڕەحەت بوومایە خۆم و هەموو خزم و کەسوکارم تەمەنای ئەوە ئەکەین بمرین خۆم حەز ئەکەم بمرم خزمەکانم حەزەکەن بمرم تووشی ئازارێک هاتووم ئەڵێم قەرەوێڵم بۆ دانێن ئەچمە سەری ئەچمە سەر قەرەوێڵەکە ئەڵێم لای بن دابەزمە خوارەوە ئەڵێن دەوەرە خوارەوە لای نابێ ئەڵێم نەخێر هەر ئەبێ لای بن ئینجا دابەزمە خوارەوە لای ئەبن فەقیرانە دابەزمە خوارەوە ئیسراحەت ناکەم قەرەوێڵەکەم بۆ بێنەوە نە بۆم بەرنە دەرەوە ئەڵێ هەموو ماڵ و عائیلە و هەموو حیاتیان بەدەست منەوە گیرۆدە بوون هەمویان ئەم بن بۆ سەفرە پیان ئەڵێن بمبەن بۆ سەفرە گەیشتینە ئەوێ خۆم پێ ناگەی ئادەی بمبەنەوە بۆ ماڵەوە ئەم بەنەوە بۆ ماڵەوە بمبەن بۆ بازاڕ ئەم بەن بۆ بازاڕ ئادەی بمگەیەنە ماڵەوە. بەڕاستی تووشی وەحشەتێک هاتووم ژیانم هەمووی تاڵ بووە نازانم چی بکەم هەموو جارێ ئەزانم دوعای ئەو پیاوە سادیقەیە کە لە ئەخیر نەفەسی حەیاتی ئەو دوعای لێ کرد بۆیە وەحشەت لە ئینسانە زۆر خەتەرە بەخوا ئینسان جاری وا هەیە بەهۆی گوناهەوە تووشی وەحشەتە بێ لەگەڵ خۆیان شەڕەکە لەگەڵ دەوروبەریە لەگەڵ ماڵ و مناڵ یا لە یعنی کاروبار هیچ بەدەستەوە نادا گوناه بەسەر گوناهە کەڵک ئەکا ئونسی لەگەڵ خوایە تێکچوو لەگەڵ خەلائیقی خوایە تێکەچ. ئەفەرمێ ئەگەر ئینسانی عاقڵ بەخوا ئەگەر سەیری بەس لەزەتی ئونس لەگەڵ خوایە بکە ئەبێت لە گوناهەکان بگەڕێتەوە، چونکە کاتێک کە تاعەتێک ئەکا هەست بە چێژێکی زۆر تایبەتەکە. ئەفەرمێ شاعرێک وتوێتی فإن كنت قد أوحشتك الذنوب فدعها إذا شئت واستأنسي. ئەفەرمێ ئەگەر تووشی گوناه بوویت و گوناهەکان تووشی وەحشەت و بێزاریان کردووی فدعها وازیان لێ بێنە. ئەگەر ئەتەوێ تووشی ئیستئناس بی لەگەڵ خوایە لەگەڵ خەڵکە لەگەڵ خۆتە ئولفەت بگری واز بێنە لە گوناهەکان هەتاوەکو بتوانی بژیت. سری ئەم مەسئلەیەمان بۆ باسەکە ئیمام ابن القیم ئەفەرمێ ئینسان بەهۆی تاعەتەوە لە خواوە نزیکە بێتەوە کە لە خواوە نزیک بوویەوە جۆرێک لە ئونس و هاوڵایەتی لەگەڵ خوایە دروست ئەبێ پەیوەندێکی پتەو لەگەڵ خوا گیانە دروست ئەبێ کاتێک گوناهەکات دوورەکەوێتەوە لە خوا گیان وردە وردە ئەم ئونسەش دوورەکەوێتەوە. ئینسانەکان زۆر کات کە شەڕیان ئەبێ دەمەقاڵیان ئەبێ ئەڵێن هەر بیان گەیەنە یەکتر سوڵح بێ بەس بگەنە یەکتر زۆر کات سوڵح بێ. ژن و مێرد جاری وا هەیە هەموو کێشەکانیان تەنها وایە ناتوانن گوێ لە یەکتر بگرن کە دانیشتن گوێیان گرت کێشەکانیان حەل بێ. کەسێکی عەقڵی ئەیانگەیەنێتە یەک گرفتەکانیان چارەسەرە بێ. ئینسانیش ئەوهایە کە گوناهەکە دوورەکەوێتەوە لە خوا کە دوور کەوتەوە تووشی وەحشەتە بێ کە تووشی وەحشەت هات زۆر بە زەحمەت ئەتوانێ بژی ئۆقرە ناگرێ لە هیچ شوێنەکە خۆی پێ ناگیرێ بەڵام کاتێکەوە قوڕبی لە خواوە نزیک بووەوە زیادی کرد وردە وردە حەلاوەتێک وەرئەگرێ ئیتر بەو حەلاوەت و بەو شیرینی ژیان ئەباتە سەر. ئەفەرمێ حیجابێک بەهۆی گوناهەوە دروسە بێ و ئەم حیجابەش وەحشەتێ لە ئینسانا دروسەکە. ئاگات لێ بێ حیجابەکان ئەستوور نەبن لە گوناها چونکە وەحشەتەکانیش ئەستوورە بن. هوشیار بە بزانە چۆن هەڵسوکەوتەکەی لە حەیاتی خۆتە. بەخوا گوناهەکان جۆری وایان هەیە ئەچێتە بابی شیرک و کوفرەوە. وەحشەتەکەت زۆر دوور دەخاتەوە لە خوا. چۆن شەیطانی ڕەجیم دوور کەوتەوە لە رب العالمین تووشی شەقاوەت هات ئینسان جاوە تووشی شەقاوەت دێت ئەفەرمێن نزیک بەرەوە لە خوا تاعەت کە بگەڕێرەوە ئەو ناڕەحەتیانەی کە هەتەوە ئەو بێزاریەی کە هەتە هەمووی بپچڕێنە وێرانی کە بەسەر یەکە بیپروێنە بەهۆی ئەو تاعەت و ئەو چاکانەی کەوا ئەیان کەیت. ئێمە عەزیزانم لە زەمەنی فیتناین و لە زەمەنی گوناهاین. بەڕاستی پێویستمان بەوەیە کە ئەو وەحشەتە لەگەڵ خواگیانە نەهێڵین. ئونسێکی بەهێز لەم زەمەنی لاوازیەدا لەگەڵ خواگیانە ببەستین. ئێمە کێن و چین ئەگەر ڕەحمی خوا نەبێ؟ هێزی ئێمە لە خواوەیە. بۆیە پێویستمان بە پەیوەندێکی بەهێز هەیە لەگەڵ خوایە جل جلاله هەتاوەکو بتوانین لەم زەمەنی فیتنە و فەساد و شوبهە و شەهەواتە خۆمان قوتار کەین، ماڵ و مناڵمان قوتار کەین، دەوروبەرمان قوتار کەین، ببینە ئەداتی خەیر بۆ خزمەتکاری ئەم دینە. خوایە گیان ئێمەی گوناهکار لەبەر خاتری تۆ هاتینە ناو ئەم دەرسەوە. دەرسەکەمان ناو لێناوە ئاسایشی ڕۆح خودایە بە ئومێدی ئەوەی ڕۆحمان ئاسایشکەی دەی ئیلاهی و بە دڵی زەلیل و بە دڵی شکا و بە دەستی پڕشەرمەوە دەستی دوعامان بۆ لای تۆ بەرزەکەینەوە هاوارەکەین یا ڕەبی خوایە گیان دڵمان ئارام کە یا ڕەبی خوایە ماڵەکانمان ئارام کە یا ڕەبی خوایە گیان ڕۆحمان ئارام کە خوایە وڵات و نیشتیمانمان ئارام کە یا ڕەبی خوایە داوا لێ ئەکەین لە گوناهەکانمان ببورە گوناهێ بە ئاشکرا کردمان عەفومان کە گوناهێ بە پەنهان کردمان و کەس نەیزانی عەفومان کە خوایە گوناهانی خۆمان شاردەوە لە عەبدەکانی تۆ کردمان خوایە عەفومان کە گوناهانێک پەروەردگارا خۆمان شاردەوە لە تۆ کردمان خوایە عەفومان کە پەروەردگارا لە گوناهە گەورەکان و بچووکەکانمان ببوورە لە گوناهی دەس و چاو و زمان و گوێ و لوتمان ببوورە لە گوناهی داوێن و عەورەتمان ببوورە لە هەر گوناهێ خەتەرەی کردووە بە دڵمانە خوایە لێمان ببوورە یا ڕەبی خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازی ئەبی بە حورمەتی ئەم ڕۆژە موبارەکەی کەوا ئێمە تیایا ژیان بەسەر ئەبەین. هانامان بۆ لای تۆ هێناوە یا ئیلاهی بەزەیی خۆت بەسەرمانا ببارێنەوە عەفومان کە یا ڕەبی خوای گیان عەفو و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە خوای گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت وەحشەت لە دڵەکانمانا مەهێڵە خۆت بکەرە ئەنیسی ئێمە و ئێمە بکەرە ئەنیسی خۆت یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە پەروەردگارا ئێمەی گوناهبار هانامان بۆ لای تۆ هێناوە لە گوناهمان ببورە. خوایە لە گوناهەکانمان ببورە، خوایە لە گوناهەکانمان ببورە، یا ڕەبی خوایە گیان هەر کەس مافێکی بەس علیه و آله وسلم ببورە، یا ڕەبی خوایە گیان داوا لێ ئەکەین تاعەت و عەبدایەتەکانمان قبوڵ کە، بمانگێڕە لەو عەبدانەی کە خۆت لێیان ڕازی ئەبی، لەم دنیا لێمان ڕازی بە، لەو دنیا لێمان ڕازی بە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت ئەم دوعانەمان لێ وەرگرە یا اکرم الاکرمین. هەر کەسەمان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە، ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە، ئەومان تووشی گرفت و مەشاکل هاتووە خوایە ڕزگاری کە، ئەومان ئازارێکی هەیە خوایە بەهانایە وەرەوە ڕزگاری کە، ئەسیرەکانمان ڕزگار کە، پەروەردگارا. زۆر موسڵمانی چاک چاکەن هەمووی لە سجنەکانا ڕزێرنان یا ئیلاهی چاوەکانیان تەنها بۆ لای تۆ بەرزەکەنەوە بەخوا کەس شک نابەن تۆ نەبی یا ڕەبی خوایە بە هانایانەوە ڕزگاریان کە یا ئەکرەم الاکرەمین یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین زۆر نەخۆشمان هەیە لەسەر جێگا هانا نازانن بۆ لای کێ بەرن تەنها هانا بۆ لای تۆ ئەهێن و چاوەکانیان بۆ لای ڕەحمەتی تۆ بەرز کردوێتەوە یاڕەبی خوایە گیان تۆ طەبیبی طەبیبەکانی پەروەردگارا شیفایان بدە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان ڕزقی حەڵاڵمان زیاد کە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یاڕەبی خوایە گیان لە خراپەکاری بمان پارێزە پەروەردگارا لە نێوان ئێمە و گوناهەکانە قەڵایەکی پۆڵاین دروست کە حجابێکی مەستور و گەورە دروست کە دوورمان خەرەوە لە گوناه کەما باعدت بین المشرق والمغرب پاکمان کەرەوە لە گوناه کما ينقى الثوب الأبيض من الدنس پەروەردگارا بمانشۆ لە گوناهەکان و تاهیر و پاکمان کەرەوە پەروەردگارا پاکمان کەرەوە بە ئاوەکانی ئاسمان کە یان نێریتە خوارەوە یا ئەکرەم الاکرەمین یا ڕەبی خوایە گیان ئەم دوعانەمان لێ قبوڵ کە سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم خوایە حەجی حاجیەکانمان قبوڵ کە پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەی خۆت دڵیان ساف کەرەوە لێیان قبوڵ کە یا ئەکرەم الاکرەمین یا ڕەبی خوایە گیان ئەم جەژنە بکەرە جەژنی خۆشی و شادی و ڕەحمەت و بەرەکەت بەسەر تەواوی موسڵمانانە لە جیهانا بیبارێنە یا ئەکرەم الاکرەمین شەڕ و شۆڕ و ئاشوبمان لێ دوور خەرەوە یا ئەکرەم الاکرەمین یا ڕەبی خوایە دوعاکانمان گیراکە خوایە دوعاکانمان گیراکە خوایە دوعاکانمان گیراکە آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.